طبعا ئامانجی سەردانەکەمان بەر لە هەموو شتێک بەسەرکردنەوەی فەرمانبەرەکانی خۆمانە وەکو وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو جگەلەوە ئێمە لێرە بەنداوێکی زۆر گرنگ و ستراتیجیمان هەیە کە بەنسبەتی هەرێمی کوردستان یەکێکە لە بەنداوە گرنگەکان و گەورەکان و لە ئاستی عێراقیش بە هەمان شێوە کە تایبەتمەندی خۆی هەیە چ لەسەر ئاستی نێوخۆی هەرێم و عێراق و تەنانەت لەسەر ئاستی وڵاتانی دراوسێش و ئەم بەنداوە تایبەتمەندیەکی هەیە کە جگە لە هەرێمی کوردستان بۆ بەشەکانی دیکەی ناوەڕاستی عراقیش سەرچاوی ئاوە و دەکرێت بڵێم بژێوی ژیانی سەرووی 2 میلیۆن خەڵکی لەسەرەوەیە بۆیە بۆ ئێمە گرنگ بوو کە لە نزیکەوە گوێ لە ڕاو سەرنجی فەرمانبەرەکانی خۆمان لە بەنداوی دەربەندی خان بگرین و بەرپرسی بەڕێز قایمقامی دەربەندی خان و فەرمانگە حکومیەکانی ئەم ناوچەیە و لە هەمان کاتیشدا بەسەرکردنەوەی بەنداوی دێوانەیە کە خۆتان دەزانن یەکێکە لە بەنداوە گرنگەکان لە سنووری قەزای دەربەندی خان و بۆ ئیمساڵ ئیشاءاللە ئێمە دەست بە گلدانەوەی ئاو دەکەین تێیدا و لە هەمان کاتیشدا دروستکردنی ئەو وێرەی کە لێرە دروست کراوە و سیمایەکی جوانی گەشتیاری بۆ ناوچەکە لەسەر ئاوی دەربەندی خان دروست کردووە ئەم بەسەرکردنەوەی وەکو وتم جگەلەوەی کە وازبێکی تەواوەتی خۆمانە وەکو وەزارەتی کشتوکاڵ وەکو وەزیری کشتوکاڵ و ستافی وەزارەت لە هەمان کاتیشدا گرنگیدانە بە ناوچەکە بۆ ئەوەی کە ئێمە بزانین کەم و کورتیەکان چیە تا وەکو بتوانین کاری لەسەر بکەین. سەبارەت بە پەیوەندیەکانمان لەسەر بابەتی بەردانەوەی ئاو تەبعاً ئێمە لە سەرەتای دەست بەکاربوونمان لەو کابینەیە من خۆم لەگەڵ ستافێکی وەزارەت سەردانی وڵاتی ئێرانمان کرد وە یەکێک لە بابەتە هەرە گرنگەکان کە کارمان لەسەر کرد یا خۆت کەوتینە دانوستان لەگەڵ وڵاتی ئێران بابەتی گلدانەوەی ئاو بوو و گرتنەوەی ئاو بوو لەسەر هەردوو بەنداوەکە چ دەربەندی خان چ دووکان و لە هەمان کاتیشدا لەگەڵ وڵاتی عراق لەگەڵ عراقدا ئێمە لەگەڵ وەزارەتی سەرچاوە ئاویەکانی عراق کە ئەنجومەنێکی باڵا هەیە خۆمان تێیدا ئەندامین و لە ئێستادا لیژنەیەکی باڵاش لە ئەنجومەنی وەزیرانی حکوومەتی هەرێمی کوردستان پێک هاتووە کە هەردوو بەڕێزان بەڕێوەبەری گشتی بەنداوەکان و بەڕێوەبەری گشتی سەرچاوە ئاویەکان تێیدا ئەندامن لەسەر مەلەفی دانوستان لەگەڵ وڵاتانی دراوسێ سەبارەت بە ڕێژەی بەردانەوەی ئاو و جگەلەوەش ئێمە لە کابینەی نوێم تەرکیزی گەورەمان لەسەر بابەتی ئاو بووە بە حکومی خۆتان دەزانن لە ئێستادا هەرێمی کوردستانی ژۆک و باقی ناوچەکانی تر کە ڕوبەڕووی دیاردەی وشکە ساڵی بوونەتەوە کەوتونەتە بەر ئەو گۆڕانکاریە گەورەی کە کاریگەریەکانی بەتایبەتی لەسەر ئەم ناوچانە بە تەواوەتی دەرکەوتووە بۆیە بە دڵنیاییەوە بابەتی دروستکردنی بەنداوی بچووک و پۆند یەکێک بووە لە هەر ئەرکە لە پێشینەکانمان لەبەرەوە بە خۆشحاڵیەوە کوتم ئەمڕۆ لە چوارچێوەی سەردانەکانماندا بەردی بناغی چەند پۆندێکیشمان داناوە بۆ ئەوەی کە بتوانین خزمەتی تەواوەتی بگەینین بە دانیشتوانی ئەو ناوچانەی کە دووچاری وشکە ساڵی بوونەتەوە بە خاوەن ئاژەڵەکان و بە بواری کشتوکاڵی و بۆ زیادکردنی ئاوی ژێرزەوی ئەکید ئێمە لەسەر ئاستی هەرێمی کوردستان ئەمە یەکێک بۆ لە ئەولەویەتی کارەکانمان. دەستیەوەش خۆش بێ. زۆر سپاس. سیانەی بەراوەکە ڕەقارێکی باش دروستکراوە لە هەوڵدان بۆ ئەوەی کە لە خەڵکی تەواوەتیێتە بەردەستیان و هەمان کاتیشدا کۆمەڵ کێشەکەیان ئێستا ئەوە بەنداوەکە لەگەڵمانە و لەگەڵ وەزارەتی سەرچاوە ئاویەکانی خڵاندێشکە لە ڕۆژی شەمەدازیناێتە سلێمانی کۆ دەبینەوە دەبێش ئێمە کۆمەڵێکمانە کێشەشانیڵبەشمانی بزانشانەیان بە هەنداوی بەڵێ ساڵ ئاوی سا بابێت هەڵبڵێ بەڵام کاتی تێکردنی پەنجەماسیەکان گونجاو نەبوو لە ڕووی ئەوە کە بخەین ناوەنداوە بۆ بەکاری.